ئێرە ڕەفەحە. پێش ئەوەی هێرشی زەمینی ئیسرائیل دەست پێ بکات ببووە پەناگەیەکی ئارام بۆ نزیکەی 2 ملیۆن فەڵەستینی. ئێرە ئیدی ئارام نەماوە لەژێر ئاگری بۆمب و تانکەکاندا. ئەگەرچی جیهان هۆشداری داوە بەڵام ئیسرائیل سوورە لەسەر گرتنی شارەکە. سێ هەفتەیە هێرش بۆ سەر ڕەفەح دەستی پێکردووە. زیاتر لە ملیۆنێک کەس جارێکی دیکە ئاوارە بوونەوە. شەوی 26 ئایاری 2024 ئیسرائیل بۆردومانێکی چڕی کەمپی ئاوارەکانی کرد. تەنیا لە ئاکامی ئەو وەردومانەدا 45 هاوڵاتی گیانیان سپارد و دەیانی دیکە بریندار بوون. جیهان دەڵێت هێرشەکە تۆقێنەر بوو. نەتەنیاهو بە تراژیدی ناوی برد بەهۆیەوە ئاگر کەوتەوە و دەیان منداڵ و ژن سووتان. ژمارەیەکیشیان تۆقێنەرانە پێکران. بۆردومانەکە کاردانەوەی زۆری لێکەوتەوە. ئەوەی کەوای کردووە هێرشی سەر ڕەفەح زیاتر لە غەزە ببێتە باسی کۆمەڵگەی نێودەوڵەتی ئەوەیە ماوەی چەند مانگێکە وڵاتانی جیهان هۆشداری دەدەنە نەتەنیاهۆ خۆی لە هێرش بۆ سەر ڕەفەح بە دوور بگرێت. بەڵام نەتەنیاهۆ سوور بوو لەسەر هێرشەکەی. ئەو پێی وایە بەبێ ڕەفەح چیرۆکی شەڕی غەزە تەواو نەکراوە و ئیسرائیل بە دۆڕاوی لە شەڕ دەدەچێت. زیاتر لە 3 هەفتەیە ڕەفەح لەژێر بۆردومانە. دوێنێ تانکە ئیسرائیلەکان گەیشتنە ناوەندی شارەکە دوای ئەوەی خەڵکەکەی و ئاوارە بێپەناکان دەربەدەر بوون. لە 7 مانگی ڕابردوو زیاتر لە 36,000 فەڵەستینی کوژراون، زیاتر لە 81,000 بریندار و نزیکەی 15,000 کەسیش تەرمیان نەدۆزراوەتەوە، جگە لە ئاوارەبوونی نزیکەی 2 ملیۆن کەس. سەرەڕای هەموو ئەوانە ئەو 130 بارمتە ئیسرائیلیەی لای حەماسن هێشتا ئازاد نەکراون. سوپای ئیسرائیل نەیتوانیوە پێی بە حشارگەکەیان بەرێت. هەر ئەمەشە بووەتە چەکی بەهێزی دەستی حەماس. هەوڵەکان بە ئاڕاستەی دروستکردنی فشار بۆ ڕاگرتنی شەڕ بەردەوامن، بەڵام ئیسرائیل ئامادە نییە گوێ لە هیچ وڵاتێک بگرێت. تەنانەت بڕیاری دادگای نێودەوڵەتی تاوانەکانی بۆ ڕاگرتنی شەر هێرشی ڕەفەح ڕەت کردووەتەوە. جارێکی دیکە جەزایی دەیەوێت دەڕێگەی نەتەوەگرتووەکانەوە هێرشی سەر ڕەفەح بە پرۆژە بڕگارێک ڕابگرێت. بەڵام هەر هەوڵێک بۆ ڕاگرتنی شەڕ لە ڕابردوو بەهۆی ڤیتۆی ئەمریکاوە پەکخراوە. ئەمریکا پێی وایە هێشتاوەی ئیسرائیل دەیکات نەگەیشتووەتە ئاستی بەزاندنی هێڵی سوور، بێ ئەوەی ڕوونی بکاتەوە کامەیە ئاستی هێڵە سوورەکە. هاوکات کۆشکی سپی ڕایگەیاند هێرشی فراوانی سەر ڕەفەح ڕەنگە ببێتە هۆی گۆڕینی سیاسەتی ئەمریکا.